پێشمەرگە هەمیشە هێزێکی داکۆکی کار بووە لە گەلی کورد و جێگای شانازی هەموو کوردێک بووە لە تەواوی پارچەکانی کوردستان. بەڵام لە ئێستادا شەڕ و بارگژی نێوان پێشمەرگەکانی دوو حزبی پارچەکانی کوردستان نیگەرانی بەدوای خۆی داهێناوە و هاوڵاتیانی گەرمیان داواکارن هەریەک لە دیموکرات و پەکەکە کۆتایی بە شەڕ و بارگژیەکانیان بهێنن. ئێمە وەکو براگان ناوێ شەڕ لە ناوبەین خۆمانە بکەین، هەم پەکەکە و هەمە حزبی دیموکراتی کوردستان برای ناوێ شەڕ بکەین و براکوژی ئەبێ بێزێن لە لەبەرەوەی کورد ناوێ کورد بکوشی. داوا لە پەکەکە و دیموکراتەکەم و هیچ شەڕێ نەکەن، هەمومان برایەکین، هیچ لە مەسلحەتی کوردانیە کە شەڕکە لەگەڵ پەکەکە یەکتردا و داوا لەکەم ئەم جەنگە بۆسێنرێت لە مەسلحەتی داگیرکەرانایە. لەگەڵ دەستپێکی و بارگژیەدا لە نێوان دوو هێزی پارچەکانی دیکەی کوردستان ڕۆژنامەنووسێک داواکارە میدیاکان بابەتیانە مامەڵە لەگەڵ دۆخەکەدا بکەن. ڕێکخراوێکی تایبەت بە دۆزی جینۆسایدیش پەیامی خۆی ئاراستەی ئەو دوو هێزەی پارچەکانی دیکەی کوردستان دەکات. دیارە لەمە ڕابردوودا هەبوو ئێمە بینین میدیا بە شێوەک لە شێوەکان زۆر بە خراپی مامەڵەی کردووە، چونکە تەعبیر بۆ لە حزبەکانیان زمان حاڵی حزب بوون کە بە شێوەیەک ئیشیان کردووە، ئاگرەکان خۆشتر کردووە، شەڕەکان هەمیشە فراوانتر بوون. ئێمەی کورد لە هەر چوار لاوە دەورە دراوین بە دوژمنانمان ناکرێ خۆشمان یەکتری بکوژین و مێژوویەکی ناشرینیشمان هەیە لە شەڕی براکوژی کە دوژمنان چەند توانیانە ساڵانە یاخود بەردەوام بە درێژای ئەو مێژووە ئێمە بەکار بێرن بۆ بەرژەوەندی و مەرامەکانی خۆیان. بۆیە شەڕی براکوژی نەفرەتی لێکراوە ئێمە داواکارین دەستە ناودەست یەک بکەن و هەموو کورد، نەک بەس پارتی کرێکارانی کوردستان و حزبی دیموکرات، پێویستە هەموو کورد هەر چوار پارچەی کوردستان یەکگرتوو بن و دژ بە هەموو دوژمنان و ئەو ئەگرانش کە بۆ کە مەترسیە لەسەر ئایندەی کوردستان کار بکەین و بجەنگین و برای یەک بین و پشتگیری یەکتری بکەین. بە درێژای مێژوو شەڕی براکوژی لە هەر پارچەیەکی کوردستان ڕوویدا بێ خزمەتی گەورەی بە دوژمنانی گەلی کورد کردووە. بۆیە پێویستە تەواوی هێزە سیاسییەکانی تەواوی پارچەکانی کوردستان ئاوڕێک لە مێژوو بدەنەوە و نەفرەت لە شەڕی براکوژی بکەن. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.